لە درێژەی بەرنامەکانمانە دەربارەی بەهارات و گیادەرمانیەکان کە لە ڕێبەری زانکۆی هارڤارد بە anti inflammatory ەکان ناوی بردووە بە دژە هەڵاوسانەکان ناوی بردووە کە هەڵاوسان یەکەم هەنگاوی توشبوونی مرۆڤە بە هەوکردنەکان لە خزمەت بەڕێز دکتۆر دارا محەممەد جەمیل کە پسپۆڕی quality و یان شیکار و quality control ی خواردن و خۆراکە و هەڵگری بڕوانامەی دکتۆرایە لە بەریتانیا لە بواری گیادەرمانەکانە هاتینەوە خزمەتتان. پێش ئەوەی لەگەڵ جەنابی دکتۆرە دەست بکەینەوە بە وتووێژەکانمان و بابەتە زانستیەکانمان و ئەو وردەکارانی تری کە لە ئەڵقەی پێشووە بە هەڵپەسێراوی هێشتمان بۆ مەڵقەیە کە ئێستا ئێمە لە هەولێر لە خزمەت جەنابی دکتۆراین لەبەروی کە سروشتی کارەکەی وا لە هەولێرە ئەگەڕێمەوە بۆ سلێمانی جارێکی تر لەوێ پیاسەیەکم کردەوە بە گوزەرەکانی ناو بازاڕە بۆی کە بزانم خەڵک لە ئێستاە چ جۆرە بەهاراتێک ئەکڕێت؟ ئەگەڕێنە لەگەڵ دکتۆر دارا بەرداوام بین خۆی ناوی دارا محەمەد جەمیلە بەڵام پێشێڵین دکتۆر دارا جەمیل لەبەر جوانی خۆی و جوانی ئەو زانیارانەی کە پێیەتی لەگەڵمان بن. خوێندمەوە لەسەر قتعەکە توانای حاجی عوسمانی حاجی ساڵحی برنج فرۆش ئەمە وەکو عادەتێکی کۆنی سلێمانیە کە هەر کەسێک خەڵکی سلێمانی بێ بڵێن ناونیشانێکی لە کار هەڵبەت لە شارەکان تریش ئەمە هەیە بەڵام لە سلێمانی زۆر زەقترە باوکت برنج فرۆش بۆ یان باپیرم باپیرت باپیرم باشە جەنابت چەند ساڵە لەناو ئیشی بەهاراتە وەڵایی تر لە دوای نەویەکەوە تقریبا خەریکی ئیشی وشکەین ئیتر بە تەواوەتی بەهارات نەبوو کاتە خەڵک زۆر بە ئاشنا نەبوو بۆ بەهارات بەڵام ئێستا زیاتر خەڵک بەهاراتی ناسیوە و لەگەڵ شێوازەکانیانە بەردەوام چەند ساڵێک ئەبێ بە تەسەور تقریبا لە 91 بۆ ئێستا 32 ساڵ سی ساڵێک ئەبێ سی ساڵە عمرێکە لە شت ساڵ کاک توانا ئەمەوێ لەگەڵ جەنابت باسی ئەوە بکەم ئێمە بە تایبەت لە دوای ساڵی 2010 لە تەواوی دنیا میدیا ئەلام بەڕووی خەڵکا کرایەوە گەشتن بە ئینتەرنێت ئاسانتر بوو گەشتن بە معلومات ئاسانتر بوو لەم دە ساڵی ڕابردووە لەم دوانزە ساڵی ڕابردووە خەڵک زیاتر خواستی زیای کردو لەسەر بەهارات یان بەتەشید خەڵک ئێستا با بڵین لە ئینتەرنێت شتەکانە خوێنێتەوانێ یەن داوای شتی ئەکەن ئەنواع شتەکەن کە با بڵین پێشتر خەڵک گوێی لێ نەبووە ئەو شتانە داوای زیراکەن داوای ڕازیانەکەن داوای ئۆریگانۆکەن زەنجەفیلەکەن با بڵین کاخلیەکەن زەعفەران خەڵک زۆر داوای ئەو شتاناگە ئەمانە هەمووی لە ئینتەرنێتوانێ وەرئەگرێ و لە میدیا وەریەگرێ و یە داوایەکە ڕۆژانەی تر ئێمەش پێیانە فرۆشین. وەک پێشکەمێک بۆم باس کردن ئەمەی کە لە بەردەستی منایە زیاتر لە سە لاپەڕەیە تەنها باسی سیان چوار جۆری بەهاراتەکانە کات و باس لە سوودە تەندروستەکان و بەکارهێنانەکانی کات بەڵام ئەمە لەگەڵ خەڵکی خۆیان باسەکەین کاک توانە ئەمە لەگەڵ جەنابتا باسی ئەوە بکەم ئێستا ئەم بەهاراتانی کێوە ئەیفرۆشن هەڵبەت ئەم بەرتان وشکێ وشکێ ئەم بلاشمان کەمتر باسەکەین ئەم لاتان بەهاراتە کە زیاتر باسەکەی حەزەکەم زانم لە حازریەکان و لە هاڕاوەکان بەڵێ لە پشتی خۆتۆ لەولاوە نەهاڕاوەکانمان ئەمانە من نەهاڕاوەکانمانن باشە شتی نەهاڕاو ئەمانەمان هەیە ئەمانە هەمووی نەهاڕاون. باشە وەکو ئەوەی تا ئەو شوێنەی کە ئاگادار بیت تا ئەو شوێنەی کە ئاگادار بیت خەڵک بۆچی ئەمانە بەکارێنن بۆ تام و چێژ و بۆن بەکارێنن یا وەکو عیلاج و چارەسەر بەکارێنن؟ بۆ تام و بۆن بەکارێنن زۆربەشیان بۆ عیلاج ئێستا زەردەچەوە بۆ عیلاج بەکارێت بۆ عیلاج بەکارێنن ڕازیانە هەر بۆ عیلاج بەکارێت زەنجەبیل و ئانە بۆ چێژ دابەزان بەکارێت بەڵێ ئەم تۆی کەتانەمان هەیە بە نەهاڕاوی بۆ چەوری دابەزان بەکارێنن خەڵک داوای ئەکات با بڵێن تۆی شیا هەیە بەکارێن بۆ ئەڵێ بەری دڵ ئەگرێ و خەڵک لە قەڵەوی تۆزێ ڕزگاری ئەبێت کە ئەیخوات مەعیدەی پڕ ئەبێت ئیتر پێویست ناکا بۆ ئەو ڕۆژە زۆر خواردن بخوات ئیتر شتە نەهاڕاوەکانمان ئەوانەیە کە بابە ئەو کوجوراتەم بەرە بێ زەحمەت ئەمە کوجرات بۆ زەخت باشە ئەمە باڵێ ئەمە بۆ زەخت بەکارێت باشە خەڵک ئێستا زۆر داوای ئەکات ئەڵێن ئەمە بۆ زەخت دەیکەنە ئاو شەو تا بەیانی باشە بەیانی ئاوەکەی بەکارنێن ئەیخۆنەوانێ ئەوەی زەختی بێ زەختەکەی دابەزێت زەختەکەی دابەزێت لەسەر چای کوزورات ئێمە پێش چوار ساڵ لەم بابەتەمان باس کرد بۆتان ئەمە لە ئێران پێڵەن چای ترش چای ترشی پێڵەن بە عربی کوزوراتی پێڵەن بە ئینگلیزی hibiscus ی پێڵەن بۆ زانیاریتان ئەمە ئەزانن چییە گەرەوانی تا ئێستا شارەزاییتان نییە لە فیلمی میسرا بینیوتە کە کچێن بە شووەڵە شەربەتە سوورەکە بێنە شەربەتە سوورەکە لەمە دروست دەکرێت کە لە ئامادەکردنا ئاسانە، لە نرخیشا هەرزانە و بەهایەکی تەندروستی و خۆراکی زۆر بەرزیە وەکو کاک توانا فەرمووی بۆ یارمەتیدەر لە کۆنترۆڵکردنی بەرزەفشاری خوێنە بەکارەهێنرێ بەڵام جێگەی دەرمان ناگرێتەوە ئاگاتان لەو حاڵەتە بێمە یەک دوو ئەمە یەکێکە لەوانەی کە پڕ پڕ لە ڤیتامین سی و بەتایبەتی لە وەرزی سەرما و زستان و هەڵامەتە ئەگەر ڕۆژانە پەرداخێکی لێ بخورێتەوە ئەکرێ یارمەتیدەرێکی باش بێت لە. خۆپاراستن و لە چارەسەری سەرمابردنیشە و هەروەها ئەکرێت لە هەمان کاتا لەبەری کە ڤیتامین سی پێست جوان ئەکات و چارەسەری برینەکە سوودێکی زۆر زۆر هەبێت بۆتان ئێ کاک توانا بۆچی ترەمە بەکارێن خەڵک ئەمە ئێستا بەکارێن بۆ ناو سموزاخیش بەکارێن هەروەکو عیلاجی کوردی لەگەڵ زاخا تێکەڵەکرێت توێکڵی پرتەقاڵ بەکارێن بۆ ناودەم بۆ ئەوانەی کە بڵین فطریاتیان توش ئەبێت لێ ئێن ئەو نیە ناودەم گورچ ئەکاتەوانێ و ئیتر لەو فطریاتە نەجاتی ئەبێت باش ئەوە لە کاتی خوا باسی ئەوشتان بۆ کەم چی تریش وەڵای بۆ ڕەنگیش بەکاریێن تێکەڵ بە خەنەیەکەن ئەڵێن بۆ قژ بۆ سووری سوور ڕەنگی خەنە سوور ئەکات ئەیەن لە قژیان باشە ئافرەتان بەکارێن با من ئەمە دانێمەوە تەبان دەستیشم پاکە دڵنیا بنەوە ئێمە لە خزمەتتاین گیان ئەمە ڕازیانەیەش ئێستا زۆر بەکاریێت باوە لە ناو خەڵکا کە بەکاریێنن ئەڵێن بۆ بڵێن بۆ قۆڵۆن باشە بۆ غازات و ئانەک و ئەیەن بە مناڵ ئەی کوڵێنن ئاوەکەی ئەگرن باشە شەوان دوو کەوچگێن بە مناڵ دوو کەوچکارێنێ دوو کەوچکی قاوە دوو کەوچکی قاوە یعنی ئەڵێن بۆ غازات و بۆ قۆڵۆنی ناوسک باشە بۆ مناڵوە بۆ گەورە ژەر باشە. کاک توانا من مناڵ بووم ئامەم بینیوە بامی وشکراو نیە؟ بامی وشکراوە بەڵێ. ئێستاش خەڵک ئەوە بەکار هەر بەکاری هێنەرە وەڵا ئەمە لە کاتی زستانە بامی نامێنێ بەڵێ وایە وەکو خۆی بە جوانی نامێنێتەوە ئاوا ئەیهێنن لە بازاڕ وشکی یەکەنەوانێ و لە کاتی خۆیان لێنێن و زەرد دەکرێ و ئیتر جوان دەرەچێتەوە عەینەن بامێ تازەکە. لەگەڵ بامێ هەمیشە سیر بەکارەهێنرێ بەڵێ. ئەتوانی پێم بڵێی چەند جۆر سیرە لەلایە؟ سیر ئەمە من سیری عەجەمم هەیە کە با بڵێین بۆ ترشیات بەکارێت سیری عەجەم ئەمە بەس بۆ ترشیات بەکارێت و خەڵک بۆ تام بۆ نەیخوات بەڵێ سیرێکی کەشمەیە ئەمە سیری سیری هاڕاوەشمان هەیە ئەم سیرە هاڕاوەیە بەکارێنن بۆ هەمبەرگر بۆ فەلافل بۆ ئەو بابەتانە بەکارێنن بەناین بۆ تام و چێژ بەکارێت ئەمە بەڵێ ئیتر سیریش خۆی بڵین پێویستە ڕۆژانە هەر خەڵک توانای هەبێ و بیخوا شتێکی باشە باشە ئیتر وەکو عیلاج نازانم بۆ چی کە باشترە. ئەوە سوودی تەندروستی زۆر زۆری هەیە ئەویش یەکێکە کە پێوترێ کە پێوترێ خواردنە باڵاکان ئەوەش دیسان لەگەڵ میوانەکە باس دەکەین بەڵام کاک توانە با پرسیارەوە لێ بکەم سیری بێبۆنە هەیە سیری بێبۆن نییە بەس ئەم سیرە عەجەمە کە ئەیکەیتە ناو سرکەوانێ بۆنەکەی کەم ئەبێتوانێ بەڵام وەکو خۆی هەر تامی هەیە بەس چونکێکم وشک دەکرێت لە دوای ئەوەی کەیتە ئاو و تامەکەی ئەیاتەوانێ بۆنەکەی کەمتر ئەبێتەوە وەک لەم سیرە وشکە و سیری تەڕ. باش یەک پرسیاری کۆتاییت لێ یەکەم بەڵێ. لەوانشە کۆتایی نەبێ پرسیاری تەنها لە خزمەتتان خزمەت لە دکتۆر گیان. فەرق لە مابەینی زەردەچەوە بەڵێ. لەگەڵ کاری چونکە ئێمە هەردووکیان باس دەکەین بۆ بینەرەکان بەڵێ. بەس حەزەکەم جەنابت وەکو سنعەتکار فەرقەکەم پێ بڵێی. فەرقەکەی با بڵێین زەردەچەوە ئاوا بە دارییە ئەمە زەردەچەوەیە دارە. باشە. ئەم زەردەچۆیە باشە با بڵین کاریش گەڵایە وەکو گەڵای گەڵاکەیم لانی ئێستا پیشانتان بم بەس وەکو ئەم گەڵایە وایە کاری ئەهاڕێ ئەمە با بڵین ئەو نییە بەس وەکو ئەم شێوازەیە ئەمە وەرە غارە ئەمە وەرەقی غارە بەڵێ باشە ئەمە هینە بڵێن ئەوەیە کە داری زەیتونە ئەمە بەڵێ سوودی ئێمە بۆ بۆنی چێشتوانە بۆن ئەبرێت بڵین کاریش هەر لەم بابەتێ گەڵایە ئەیهاڕن ئەبێ بۆ. هاتینەوە خزمەتتان لە پایتەختەوە جەنابی دکتۆر لە خزمەتتا زۆر بابەت هەیە کە باسی بکەین و هەڵبەت من دڵنیام ئەگەر کاتی جەنابتان ڕێگەبات دەتوانین دە بەرنامەش بەیەکەوە بکەین بەڵام شتەکان لە دوو بەرنامە هەوڵین کورتی بکەین و ئەگەرچی دڵنیام کورت نابێتەوە لاڵقەی پێشوو ئەم شتانەمان لە ناو کاوانتەرەکە هێنا دەرەوە ئەگەرچی مەتبەخەکەی ڕشتە مەتبەخێکی کاتیەوە ژەزانم باەک بابەت هەیە کە بە هەڵپەسەراوی هێشتمانەوە و زۆر حەزمان کرد لەگەڵ جەنابتا باسی بکەین جیاوازی نێوان بەهارات لەگەڵ گیادەرمانیەکانە جیاوازی ئەم دوانە چییە کە وشەکەڵێن ئەمە بەهاراتە ئەمان گیادەرمانیە یان گیای پزیشکیە بەڵێ خۆی ئەو دوو وشەیە تاریخیان بە یەکۆ هاتوون Herbs and Spices ئاشاب و بەهارات یا گیاکان و بەهاراتەکان بەڵام بە شێوە زمانەوانیەکەی Herbal Medicine یا ئەعشابی طبی کە ئێمەش لە کوردی ئەڵێین گیا پزیشکیەکان شتی مشتەرەک لە بینیانە ئەوەیە کە بۆن و بەرامێکی قوبوڵکراو و خۆشیان هەیە چ لە تام چ لە بۆن چ لە ڕەنگ و تەریخیان بەکارهێنراوە لە دێر زەمان و هەتا ئێستا بەڵام جیاوازیان ئەوەیە گیاکان بە شێوەیەکی گشتی ئەتوانی بڵێی گەڵاکان و گوڵەکانیان بەکار ئەهێنرێن بۆ هەر مەبەستێ بێت بۆ مەبەستی دەرمان بێت یاخود بۆ مەبەستی بۆ مەبەستی پیشەسازی خۆراک بێت یاخود چێژ لێنان بێ یا ئەوانە لە یعنی کە لیگنینە لە ڕووی کیمیاییەوە قسە بکەین لە کاتێکا لە ناو گیاکانە زیاتر بەشی سیلیلۆزی و هێمیسلۆلۆزی هەیە جیاوازێکی تر ئەوەیە ئەتوانی بڵێ لە گیاکانە کلۆرۆفیل حزوری هەیە بەڵام لە بەهاراتەکانە مەرج نیە کلۆرۆفیل هەبێت. ئەم کلۆرۆفیلە سوودی تەندروستیشی هەیە؟ بێگومان کە ئەڵێن کلۆرۆفیل ئەو ڕەنگە سەوزەیە کە لە نەباتا هەیە و کلۆرۆفیل خۆی یەکێکە لەو مادانەی کە زۆر دەوڵەمەنگە بە ئۆکسجین یا خواردنی هەر مادەیە کە دەوڵەمەند بێ بە کلۆرۆفیل یعنی ئۆکسجین زیا ئەکا لە خوێنە یعنی خوێن تفتر ئەکات. کە تفتریشی کرد کاتە ئەگەری هەوکردنەکانی تیا کەمترە بێت. بالضبط یعنی تۆ ئەگەر بتەوێ تەندروستی بۆریەکانی خوێن و خوێن بە باشی ڕابگریت ئەوەیە کە ئەبێ نەختێک تفت بێت. جەنابی دکتۆر ئەگەر ئێستا ئەمەی کە لەبەردەستی ئێمە کەرا بە خێرایی کۆمان کردووە جیای بکەینەوە بۆ بەهارات و بۆ گیایە گیایەکان جیا بێتەوە بۆمان یان ئەمە تێکەڵاوی هەردووشیانە؟ نا نا ئەتوانین ئەتوانێت جیا بکرێتەوە بەڵام باشە. نازانم ئێستا بەڕاستی باش ئەستا گە بۆ نمونە ئەمە ئەمە زەردەچەوەی نەهاڕاو زەردەچەوەی هاڕاوە ئەمە ئەمە هەردووی ئەچێتە بەهاراتە. ئەمە بەهاراتە بەڵێ باشە. هەر شتێک هەر شتێک ڕەگ بێت توێکڵ بێت تۆو بێت یانی هەر شتێک گیا نەبێت پێوترێ بەهارات. باش گیاکان دیارن. دارچینی؟ ئەویش هەر بەهاراتە. ئەمیش هەر بەهاراتە. باشە. مێخەک ئەویش بەهاراتە. زیرە بەهاراتە. ئەمە زیرەکە لێرایە. بەڵێ. مێخەکەکە چی لێ؟ ئەوەی لەبەردەمتە. نایبینم. ئاها مێخەکەکەیە. باشە. ئەمەش هەر دیسانەوە بەهاراتە. بەڵێ. ئەمەیان چی بوو؟ ئەمەیان هەر ئا زیرەی هاڕاوە. بەڵێ. ئەمەیان پیازی هاڕاوە. بەڵێ. ئەمان بە کامیان حسابە؟ هەرچێتە بەهارات. بەڵێ. هەرچێتە بەهاراتەوە. باشە لیمەن دۆزەکە کە ئیشمان پێی نییە لابین لەویایە بیبەری سوور ئەویش بەهاراتە ئەویش بەهاراتە بیبەری ڕەشی هاڕاو بەهاراتە بەهاراتە سرکەی سێو هیچیان نییە هیچیان نییە دەرەوەی مۆزعەکە سرکەی برنج هیچیان نییە چێتە دەرەوەی مۆزعەکە بنێشتە تاڵ هیچیان نییە ئەچێتە دەرەوەی مۆزعەکە زیاتر لەگەڵ بەهاراتە دائەنرێت بەڵام چونکە ئەویش دەرهاویشتەی درەختە باش دارچینی ئەویش هەر بەهاراتە توێکڵە توێکڵە ئەمان چێ هێلی هاڕاو ئەویش هەر بەهارات ئەویش هەر بەهاراتە ئەم شتە چێ بەڕێز دکتۆر گوڵە ئەدەی بەڵێ ئەمە نازانم ئەمە زەعتەرە زەعتەرە ئەمە جاترەیە ئۆخی جاترەمان دۆزیەوە چونکە زۆر مەبەستم بوو لەسەر جاترە قسە بکەین جاترە خەینەکان بەرەوە دکتۆر گیایە گیایە ئێ بەڵێ یعنی ئێستا ئێمە سا حەزەکەی ئاوە بۆنی بکە دەست پر بەرەکەت و گوڵ بگرێ دایمە خۆش بیت ئەرێ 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 جاترەیە باشە جا دوایی باسی جاتراکەین بە تایبەتی دکتۆر بۆ مناسبەتەوەی کە بۆنی ئەم بەهاراتەشمان کرد یان ئەم گیایەمان کرد کاتی یەک گیامان هەیە لەگەڵ کۆمەڵێک بەهارات ئەوەی کە زانیومە لە بۆنە گرانەکانە لە بۆنە براندەکانە کە من شێکلوانی کە زۆرم حەز لە بۆن و بەردەوام بۆنە کڕم لە بۆنی شاوازم ئەمانە بەکارهێنن وە نییە ئەگەر بڵێم شەنەڵ فایڤ ڕەنگە لە مێخەک یا مێخەک یەکێ بێ لە ڕەگەزە ئەساسیەکانی باوەڕ ناکەم بە هەڵاچوو بم. بەڵێ شەنەڵ فایڤ کە یەکێکە لە بۆنە هەرە گرانەکان. تان ئێمە کە باسی بەهاراتەکەین لەگەڵ گیاکانە سیفاتی preservation یان یاخود خۆ خۆراک پاراستن. من خۆم بەحسم کردووە لەو بوارە و سەرکەوتوو بووە لەسەر مریشکی کاڵ و لەسەر گۆشتیش بە چ نیسبەتێ تێکەڵم کردوون بۆ چەند ڕۆژ بەبێ سەلاجە بەبێ ئەوەی هیچیان بەسەرا بێت. دە تێبینیەکمان بەرێ لەسەرەوە ئەوە چی و چی تێکەڵاوە؟ وەڵا بەحسێکە و بڵاویشمان کردۆتەوە لە ئێمە هاتین تا ویستمان کاریگەری ڕۆزماری لەگەڵ جاترە بزانین بە چ نیسبەتێک ئەتوانرێت کە گۆشت خراپ نەبێت بەبێ ئەوەی لە سەلاجا بێت. هاتین چەند تەرکیزێکمان دروست تەمان لە پێشە ڕۆنەکەی مانگە ڕۆنی ئەم جاترەیە بڵین 100 گرامەکەیتە ناو کەمۆڵەیەکەوە دوایی گەرمیەکەی لێرەش و condenser ێکە هەیە بڵێن خەستکەرەوەیەک تقریبا دو سەعاتێک بەردەوام بێ لەسەر ئەو reflux ە لە هەر 100 گرام بەلای کەمە ڕەنگە سێ میلی لیترمان دەستکەوێت سێ میلی لیتر ئەو سێ میلی لیترە کافیە کافیە بۆ ئەوی کە ئێمە بڵێن لە نەختێک ئەلکهولە بیتوێنینەوە این تقریبا کاتە 0.1 percent ینی لە هەر یەکان لە سا یەک بۆ هەر یەک لیتر یەک میلیلیتر ئینجا کردمان بە نیوە ئینجا کردمان بە ڕوبع ئاوا توای نیوەی بکەی لە ئاو نیوەی ئاوەها اینجا مریشکی ساغ بە قاچ و سنگ و باڵ و هەموو شتێکەوە پارچە پارچەمان کرد و ئەمان کردە ناو حەوزی هەر یەکە لەم تەراکیزانە. تەبعەن پێش ئەوەی کەوا ئەم مریشکەی تێ بکەین swab ی مریشکەکەمانە کرد لە هەموو شوێنەکانەوە و زەرعمانە کرد بۆی بزانین load ی مایکرۆبیەکەی چەندێکە. و دوای ئەوەی کەوا بڵێن نقممان کرد لە ناو ئەم مەحلولی ڕۆزماری و مەحلولی جاترەیە بۆ ماوەی یەکی بە هەڵا نەچووبم نیو سەعات لەوەنە زیاتری هین نەکرد ینی نیو سەعات کە ئەجا دوای ئەو دەرمان هێنا وشک بوویەوە لەسەر هینێک داماننا aluminum foil اینجا ڕۆژی دوای ئەوە نمونەتان دیسان بەڵێ بڵێن دوای 24 سەعات swab مان کرد زەرعمان کرد نموی میکرۆبی نەبوو دوای دوای 48 سەعات بە هەمان شێوە swab مان کرد زەرعمان کرد نموی میکرۆبین دوای 72 سەعات اینجا نموی میکرۆبی مان دەستکەوت کە زۆر کەمتر بوو وەک لەوەی کەوا مریشکە کاڵەکە لە ئەساسا هەیبوو یعنی کەواتە تۆ ئەتوانی لە سایەکی مەحلول لە ڕۆنی جاترە یاخود لە ڕۆنی ڕۆزماری بەکار بێنیت بڕۆی بۆ سەیران بۆ تقریبان سێ ڕۆژ بیخیتە ناو ئەم مەحلولەوە بەبێ ئەوەی یەک کڵۆسە هۆڵی پێ بێت کە ئەمە بەڕاست بەڵێ بێجگە لەوەی کەوا ئەمانە تام و بۆیەکی خۆشیان هەیە مریشکەکە تامێکی خۆشەگرێ و لە هەمان کاتیشا لە هەموو نموویەکی میکرۆبی پاراستوێتی بەڵێ بەڵێ ئەمە زۆر مهم بوو دکتۆر ئەگەڕێمە سەر بۆنەکە چکە زۆر مەبەست بوو فەرمووت Chanel Five لەوانەیە یەکێ لە پێکێنە ئەساسەکانی بەڵێ بەڵێ مێخەک مێخەک بێ بەڵێ بڵین گیایانە یاخود ئەم جۆرە بەهاراتانە بەکارهێن لە دروستکردنی ناو سعرێکی زۆری هەیە لە کاتێک ئەگەر خۆت بکڕ زۆر هەرزانترە بەڵام نهێنەکە لە تێکەڵاوکردنی بڕەکانە ڕاستە زۆر ڕاستە بەڵام هەنی بۆنیشمان هەیە لە بازاڕە هەرزانە یعنی بۆنێکت پێ فرۆشن ئەڵێن ئەمە بۆنی فلان بۆن ئەیە ئەگەر تۆ بۆن ئەسڵەکە بکڕی بە 100 دلاری کڕی بەڵام ئەو بۆنەی کە هەمان بۆنی ئەو ئەیاتەوە لەوانەیە لە بازاڕا بە 10000 بە 15000 بیکڕیتەوە. ڕاستە ئێستا تیرۆس کە گوڵاوە هەر بۆنی گوڵێکی اعتیادیە وەنیە کە یەکێکە لە عەترەکان و لە بازاڕا ئەفرۆشرێت مع العلم تۆ خۆت ئەتوانی هەر لە ماڵا دروستی بکەیت دروستە بێگومان بۆنەکە ئەتوانرێت سەناعیەن دروست بکرێت چونکە هەموو پێکاتێکی ترێسە سەناعیەن دروستەکرێت بە بۆنی یعنی بە تێرپینۆیدەکانی تریشەوە بەڵام بۆ ئەوی کە بۆنێک دروست بکرێت ڕەنگە جاری وا هەبێت 20 20 جۆر لە ئەوەی کە پێتۆ essential oil یاخود لە ڕۆنی بەهەڵم بوو یان متەتایر تێکەڵ بکرێت بە بڕی جیاواز ئینجا ئەو ڕۆنە مەق ئەو بۆنە مەقبولە دەرئەچێت بێگومان بە بەردەوامیش کهولی تێ ئەکرێ ئەمە بڵێن ئیثانۆڵی تێ ئەکرێ بەڵێ. بە نیسبەتی خۆی ئینجا ئەو بۆنە مەقبولە دەرەچێت کە ناوی بڵێن براندەکە ناوی ئەنێ نازانم number one number two number three یا هەر شتێکی تری باتێ کەواتە بەهارات یعنی چۆتە ناو سەناعەتی عەتریەوە بەڵێ. چۆتە ناو پاراستنی خۆراکەوە چۆتە ناو بەکارهێنانی چێشت و ئەمانە و کە تازە عالەمییەن هەموو کەسێک هەموو گەلان بەڕاستی تێوە ئاڵاون لە بەکارهێنانی بەهارات و گیاکان و کەسیش ناتوانێت دەستبەرداری بێ و بێجگە لەوەی کە چوتە ناو سەناعاتی سەیدەلیەوە زیاتر لە سەد دەرمان هەیە کە ئەساسەکەی ئەگەڕێتەوە بۆ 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 گیا ئەسپرین کاک دکتۆر بەڵێ ئەسپرین لە چی دروست دەکرێت ئەسپرین salicylic acid ە بەڵێ وایە salicylic acid لە کوێ یەکەم جار ئیستیخلاص کراوە لە foxgloves یاخود دەستکێشی ڕێوی گوڵێکە کە زۆر هەیە لە ئەوروپا هەر ئێستا لە سکۆتلند یەکەم جار کە بینیم لە ناو ماڵەکانە تەبەن جەندەها ڕەنگی هەیە پەمەیی سوور سپی زەرد خوایە مچ ئەوە بێت ڕۆژێکیان پرسیم لە پیاوێ لە بەردەم وتم ئەم گوڵە چییە؟ تیداس foxglove وتم ئەزانی ئەو زۆر بەقیمەتە وتی بەڵێ ئەزانم وەڵا ئیتر هەروە وتم ئەتوانم چەند گوڵێک دوسێ گوڵم لێین کرد هەروە هێنام و لەگەڵ خۆم تەبعەن تۆکەی چون بۆ مەعشەبی بەریتانی لەوێ بە مەعشەبی ئەدنبەرە لەوێ چەندەها تۆم هێناوی لەگەڵ خۆم یەکێکیش لەوانە تۆوی بڵین دەستکێشی ڕێوی بوو و هێنام و بەڕاستی ئەو کاتە لە زانکۆ لە تقریبا 20 ئینجانی جیاوازە 20 تۆوی جیاوازم هێنابوو ڕوانم و ڕوا بەڵام تر دوای بەداخەوە سەرمایەکی زۆر خراپ هات هەر بە نەمامی زۆربیان مردن بەرگی سەرماکەیان نەگرت و ئەوان ژەبای ئەتینایان پێ باە بەڕاستی بیان قسەیاتە بیتێکی پلاستیکی ڕێک و پێکەوە نەخرە جا مەخسەم لە چی بوو ینی مادەیەکی وەکو ئەسپرین کە ئەزانین دەرمانێکی چەند گرنگە و ئێستا من خۆم هەموو شەوێک دەنکێک ئەسپرینە خۆم لە دەوری سەعات هەشت و ئەمانە کە بۆ ڕوونکردنەوەی خوێن پێویستە و ئەوانشی کەوا لە سەروی ڕەنگە 40 45 50 کە من لە سەروی ئەوانەوەم زۆر دەنکێک ئەسپرینە خۆن و ئێستا بێگومان ئەسپرین یەکێکە لە لەو حەبانی کە تەوسیە ئەکرێت هەر کەسێ لە سەروی ئەو تەمەنەوە بیخوا بۆ ئەوەی کەوا دوور بێت لە تەجەلوتی یاخود خوێن خوێنمەین خوێنمەین بەڵێ. جا ئەوەی کە جەنابی دکتۆر ئەیکا لەبەرەوەی پەیوەندیەکانی زۆرە لەگەڵ پسپۆرەکانی بوارەکانا پرسی خۆی کردووە ئینجا ئەو کارە ئەکات ئێوە گەر ویستتان کارێکی وا بکەن تکام وایە پرس بکەن چونکە ئەو پەیوەندیانەی کە هەیەتی زۆر لە پەیوەندیەکانی ئێمە تونگ و تۆڵترە جەنابی دکتۆر دوا پرسیار وەڵا بۆ پرسیارەکەی بۆ وەڵامی جەناب بوو بڵێن کاک دکتۆر فراح حێوزی کە خۆی کەسێکی هێجگار شارەزایە لە بواری هیماتۆلۆجیا و هیماتۆلۆژیستێکی مەشهور لە بەریتانیا ئەسڵ ئەو هەر خۆی بەشێکی بەڵێ پسپۆڕی خوێنە ئەو خۆی بڵێن ئەیخوات و تەوسیەی کرد کە منیش بیخۆم و بەشێکی بۆ هێناوم. چکە بۆی خەڵک سەربەخۆ نەچێت بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە بەڵێ. حەزەکەم نییە پێنج بەرنامە لەگەڵ لەگەڵ جەنابتە لەسەر بۆن بکەم ئەمە یەک یەک پرسیاری تر لەسەر بۆن بکەمەوە ئێمە لە ئەڵقەی پێشوا باسی ئەومان کرد کە وتمان خەڵک بە شێوەیەکی گشتی لەناو خواردنە بەهارات و گیاکان بۆ تام و چێژ بەکارەهێنێت جگە لەوەی کە بۆنی خۆش ئەکات بەڵام سوودی تەندروستیشی هەیە کە ئێستا ئیتر دەستەکەم باسی سوودە تەندروستیەکان بەڵام دوا پرسیارم لەسەر بۆن ئەمەیە ئەگەر بێت و ئەو بۆنانە بۆنی original بێ بۆنی ئەسڵ بێ کە بەکاری ئەهێنیت لەبەرەی کەسە essential oil یش بابەتێک کە لە ئەوروپا ئێستا لە ئەوروپا لە ئەمریکاش زۆر بە بۆمۆت کە خەڵک بەکاری هێنێت ئەکرێ ئەو بۆنە کە تۆ بەکاری هێنیت بۆی کە بۆنی خۆت خۆش بکە لەگەڵ ئەوشا سوودی تەندروستیشی هەبێت؟ سوودی تەن ینی بە بۆنکردنەکە بۆنەکەی کە هەڵێمژی aromatherapy جۆرێکە لە عیلاجەکان عیلاجی تەقلیدی نییە بەڵام عیلاجی عیلاجێکی بەڵیم فۆلکلۆریە و ئێستاش بەکارهێنرێ لە ئەوروپا ینی عیلاج بە بۆن چونکە تو بۆنەکە چییە بۆنەکە جوزئیاتی مادەیەکە تۆ هەڵێمژی مادەی متطایر سام نەگەر چەپکێ نەعنام پێ بێ لێرە تۆ لێەوە بۆنی نەعناکەکەی ڕێگەی تایبەتی خۆی هەیە بۆ عیلاجکردن یعنی ئەوە نییە وەکو بڵێ من جارێک بۆنی ئەم چەپکە نێرگزەکەم ئەزانم ئیسراحەتەکەم ئیتر ئەمە چاکمەکات و لە فڵان نەخۆشی بەوە نییە بڵین بە یەکجار بەس هەمومان ئەزانین هەچ کاتێک کە بۆنی گوڵە باخێکەکەی بۆنی چەپکە نێرگز دەکەی بۆنی هەر گوڵێکی خۆش و ئەمانەیەکەیت حتا بۆنی نەعنا بکەی چەپێ نەعنا جۆرێک لە relaxation و بۆ لە ئارامیت بۆ دێت بەڵێ هەر لەبەر ئەوەیە ئەمەیان بەکار هێناوە بەڵام بە ڕێگەی پسپۆڕی و بە procedure ی تایبەتی بۆ عیلاج بەکاران هێناوە دکتۆر من هێشتا جاترەکە بەدەستم هێشتا بۆنی جاترەکە ئەکەم کە فەرمووت ئەمە بۆنی گردە فڕیوەکانێتی کە ئێمە ئەیکەین بیرمە ئەو کاتە کە لە بابەتی کۆرۆنا ئێستا حتا ئەگەر کۆرۆناش نەبێت جاترێکی کراوانی کە زۆر جەنابت ئامۆژگاری خەڵک دەکرد بەکاری بێنە حتا بۆ چارەسەری پەتا و هەڵامەت و سەرمابوون و ئەمانە کە بەڕاستی هەر بە ڕێکەوتیش ئەوە شتانمانە دەرکەوت تەنها یەک دانەی بریتە لە گیا دەرمانی کە بریتە لە جاترە ڕاستە ئەتوانی پێمان بڵێی بێ زەحمەت جاترا گەر خەڵک سەرمای بوو چۆن بەکاری بێنێت بۆ چارەسەری سەرمابردن؟ وەڵا من ئەوە یەکێکە لەو شتانی کە خۆم بە بەردەوام بەکارم هێناوە بڵێم لە ئاسی خێزان و خانەوادە و ڕفیق و و یەکیش بوو لەو گیانی کە لە دکتۆراکەما ئیشم لەسەر کرد ینی دوای ئەوەی کە ڕۆنی جاترەکەمان گرت اینجا هاتین ڕۆنەکەمان شی کردەوە کاک دکتۆر بەڵێ بۆی کە بزانین ئەم ڕۆنی جاترەی لە چەند تێرپین و تێرپینۆی پێکهاتووە. جا ئەو ئەو پرسیارە ئەوە لە پرسیاری داهاتوومە کە عەرزت یەکەم ئەمەوێ بزانم کە ئەڵێن فڵان شت بۆ فڵان شت باشە چۆن ئەم قسەیە لە ڕووی زانستیەوە ئەسەلمێ؟ ئا بەڵێ بەڵێ. بەس بێ زەحمەت ئەگەر عەرز بکەیت و بفەرموویت ئەم جاترەیە چۆن بەکاربێنین بۆ سەرمابردن من بیرمە کاتی خۆی مناڵ بووین هین بوو مەڵحەمێکە بوو بەخوا بیرەکەی ناوەکەیم بیر نەماوە فیکس ئەبێ فیکس بوو ئەوە کە بۆن ئەکرد بۆ هەڵامەت و شتی وا نەک لێرە ئەوە هەتا ئێستا جەنابی باوکم هەر بەکارێنێ ئەلێرە لە پێشی لوتیەی بەڵێ نە بیرمە باوکم هینێکی هێنا کتری ئاوی گەرمی هێنا مەڵحەمێک بوو وابزانم menthol بوو وابزانم دڵنیا نیم کردە ناویەوە اینجا پەردەیەکی یا بەسەر خۆیە یا بڵێن چەرچەفێکی هێنا حەمامێکی بەسەر پێ کرد، خۆیە. با بڵێین. بالضبط حەمامێکی پێ کرد و بەردەوام ئەو مەڵحەمەی کە کردووە ناو کتری ئاوە گەرمەکە بە هەڵمە بوو هەڵمەکەی هەڵەمژیەوە ڕاست. بۆی کە ئەو کاریگەری سەرمابردنە لەسەر ڕێڕەوەکان هێناسەی کەم بێتەوە. زۆر ڕاستە. جا ئەو مەڵحەمە بێ یا ئەم جاترێ بێ توانین پێم بڵێی کە ئەمە چۆن بەکاری بێنین بۆی کە بە دڵنیایی هەر ئەوەی کە جەنابو باسی کرد بەڵام من تەوسی ئەوە ئەکەم لەبەر ئەوەی کە ئەزانم نسبەتی ڕۆن لە جاترا چەندێکە و یەک کەوچکی پڕ ئەکاتە چەندێک وەزن و بەرامبەر بەوە maximum ڕەنگە چەندێک ڕۆنی لێ هەڵ لەسەر ئەو ئەساسە کە ئەڵێم کەوچکێکی پڕی چێشت. یەک کەوچی چێشت قەڵا بکرێتە ناو پەرداخێکەوە لەم جاترەیە بە لەم جاترەیە بڵێ لە گەڵاکە لە گەڵاکە پێ نەهاڕێت هەر بە گەڵایی من خۆم عادەتەن ئەگەر لە دەرەوە بیکڕم بەم شێوەی نەهاڕاو بێت پێش ئەوەی وای لێ بکەم ئەیکەمە ناو چای پاڵەوێکەوە نەختێ ئاوی سارد دەکەم بەسەریا بۆی ئەگەر هەر تەپ و تۆز و شتێکی پێوە بێ لەگەڵ ئاوە ساردەکە بڕواتە خوارەوە ئینجا بڵیم جاترە پاکەکە ئەکەمە ناو کوپێکەوە کە وەکو وتم لە بیدایەتە ئەبێ بەلای کەمەوە کەوچکێکی پڕ کەوچێکی پڕی چێشت لە جاترەکەم تێکرد بێ اینجا ئاوی گەرمەکەم بەسەریە ئاوی گەرمەکەم هێنم و ئاوی گەرمەکەم بەسەرا لە ناو عادەتەن لە ناو پەرداخێکی درێژکۆلاوێ باشە ئەگەر ئەوە نەبێ بێی بەسەر تا و هەڵمی هەڵمژی و ئەمانە کەڵم درێژکۆلە بێ یعنی تا دەمی پان بێت زووتر سارد دەبێتەوە و زووتر خەسارە بێ هەڵمەکەی من دوو جۆر سێ جۆر پەرداخم هەیە ئەوی ڕاستی بێ ئەوەی کە ئەیڵێم بڵێن نەختێک دەمی درێژە و پڕپڕی ناکەم لە لە ئاو تا نیوەی چونکە خۆی پەرداخەکە درێژە ئەجا بەردەوام بە لوت هەڵێمژیت و یاخود ئەگەر بەلوت هەڵی بمژی بەدەم هەناسە بیتەوە یاخود بەدەم هەڵی مژیت و بەلوت هەناسە بیتەوە ئەم بۆشاییەی بینی قورگ و لوت تەواو پێی تێرە بێت و هەروەها بەڵێ ئەوەی کە ئەڵێم ئەوی ڕاستی بێت دوو ئەوەنەی ئەمە بێ وی کە ئەمە. ڕێک بۆ مەبەست ئەمەم هێنا. بەڵێ. بۆی ئەمەم هێنا ئەفەرمووی ئەمە دەمەکەی گەورەیە کەواتە ئەمە ئەکرێ باش نەبێ بۆ بەکارهێنانە. نا ئەوەی کە ئەڵێم دوو ئەوەنەی ئەمە قووڵە. بەڵێ. بەس هەمان قوتری هەیە هەمان diameter ە. بەڵێ باشە کەواتە ئەگەر بەم فراوانیە بێت بەڵام درێژتر بێ ئەکرێ باشتر بێ. بێگومان. بەڵێ. چونکە تۆ بە بەردەوام ئەتوانی هینێکی هەیە بڵێن سەرقاپێک وەکو ژێر پیاڵە وایە قوپیەکەیتەوە بەسەریا هەچ کاتێک کە هیلاک بووی لە هەڵمژین ئەوە بخەرە و بەرە بەسەریا بۆ ئەوی کە معرض نەبێ بۆ زەختی هەوا بە هەڵم بێت ئەجا دەستکەرەوە بە هەڵمژین ئەجا تەمان گومانی تیانە کە ئەزانین چەند مادەی کاریگەری تایە تا ئەو کاتی کە ئیتر هەڵم نامێنێ ئەجا دوایی بە کەوچیەک تێکی هەڵە بەردەوام بە لەسەر ئەوەی کەوا هەڵمەکەی هەر هەڵمژیت بەڵگە هەیە بۆ ئەوی کە ڤایرۆس لە ناوبەریش ئەگەرچی من بۆ ڤایرۆس بەکارم نەهێناوە بەڵام ئەگەر سەری ئەدەبیاتی علمی بکەین چەندەها بەحەز هەیە لەسەر ئەوەی کەوا antiviral property شی هەیە سیفاتی دژە ڤایرۆسیشی هەیە بەڵام بۆ دژە بەکتریایی خۆم range ێکی درو درێژم بەکارهێناوە هەر هەمووی لە ناوبەرە ئەو ئەبات بە نسبەتی جیاواز تاوان ئەنجا دوای ئەوەی کە تەواو بوو ئەنجابی ئاوەکەی بخۆیتەوە ئاوەکەی بخۆرەوە با بڵێین تر سیستەم و تەواو ئیسراحەتەکە تڵپەکەیشی ئەتوانیت بجاویت یا بجویت تا ئەو کاتی کە تەواو هیچ تامی تیا نامێن لە دەمدا ئیتر دوایەوە گەر قوتی بدەیت ئەوە هەمووی ئەلیافە خراپ نییە وەگەر پشتەوە قوتی نێدێت و فڕێ بێت دەتوانین فڕێ بێت جاترە لە ئینگلیزی بێتەوە بە thymol دروستە؟ بەڵێ جاترە لە ئینگلیزی بێتەوە بە thymol وانە؟ خۆی thymol یەکێکە لە پێکهێنەرەکانی جاترە بەڵێ بەڵام مهمترین پێکهێنەرانی carvacrol ە بەڵێ بەس بە ئینگلیزی پێوتێ thyme thyme بەڵێ بەڵام وەکو بە س ئەنووسرێ بەڵێ بە T H ئەنووسرێ بەڵێ بە T H ئەنووسرێ بەڵام بە time وەکو وەخت تەلەفوز ئەکرێ بەڵێ چاوە هەر بەمە بەس ئەو پرسیارم عەرز کرد یەکێک لە بەناوبانگترین ئەو دەمشۆرانە یا ئەو غەرغەرانی کە بەکارهێنرێ لە بواری پزیشکی دانا کە نامەوێ ڕێکلامی بۆ بکەم دیسانەوە لە جاترە دروست دەکرێت لەبەر ئەو شێوازەی کە جەنابی دکتۆر فەرمووی ئەتوان بەکاری بێنن هەم بۆ هەوکردنی ڕەڕەکانی بۆری هەناسە هەم بۆ خاوێنکردنەوەی گەدە و ڕیخۆڵەتان و هەم بۆ ئەوەی کە ناوپوک و دەمودانتان تۆزێک توند و تۆڵتر بێت و نەخۆشەکان پارێزراو بن دکتۆر دکتۆر زۆر گرنگە بەڕاستی بزانین کە ئەم کوردستانی ئێمە یەکێکە لەو دەڤەرە دەوڵەمەنانەی کە جاترە بە شێوەیەکی بێشومار خۆڕسک ئەڕوێت هیچ سوودێکی ئەو تۆشمان لێ نەبینیوە تا ئێستا ئەوە سەروەتێکی گەورە ئێمە وازین هەر نەوت سەروەتە بەڵێ طبعا ئەمە ئێمەش بە غەڵت من هەرچەند لە ئەتڕۆحی دکتۆرەکەمان باسم کردووە کە بە غەڵت بە چەندەها نەبات هەیە ئەوترێ جاترە بەس هەر یەکە ناوی علمی خۆی هەیە سە ئەمە علمیەن لە Royal Botanic Garden ی بەریتانیا تەشخیص کراوە بە Thymbra spicata بەڵێ ئەو جاترێکی ترمان هەیە تەبەن ئەمە گوڵە مۆرەکەی دیارە وەکو مۆر و سوور و ئەوانە وایە نەوەیەکی ترمان هەیە گوڵی سپیە ئەویان پێوتێ Thymus syriacus یعنی هەر یەکە ناوی خۆی هەیە کامیان باشترە؟ Thymus syriacus ەکە کە thymol ی زۆر تایە تقریبا لە سا هەشتای thymol ە زۆر کاریگەری هەبوو لەسەر بە تایبەت بەکتریای با بڵین gram negative ەکان بەڵێ. یانی کاپێ ئەگەر جاترێک گوڵ سپیت دەستکەوت باشترە لە گوڵمۆر هەنە کە زۆر کەمە لە کوردستانە بەداخەوە کات مادام گوڵمۆرەکەمان هەیە گوڵمۆرەکەمان بەڵێ جا دکتۆر ئەمە یەک پرسیاری ئەوە بکەم و دوای ئەمە دیسانەوە سەر بابەتی بەهاراتەکان کە ئەڵێن جاترە ئاوا بۆ ئەم شتانە باشە بۆ نمونە ئەوە تا یەکێک لە براندە بەناوبانگەکانی دەمشۆرەکان جاترە وەکو دەمشۆر یا وەکو غەرغەرە بەکارەهێنێ ئەوەتا بەڕێزتە فەرمووی بۆ هەوکردنی ڕێڕەوەکانی بۆری هەناسە بەکارهێنم، بۆ خاوێن بوونەوەی ڕیخۆڵە و گەدەم بەکاریەهێنم. فەرمووی بۆ gram negative بەکتریاکان باشە. ئەمە پرسیاری ئەوە بکەم چ گیا دەرمانیەکان چ بەهاراتەکان کە باس لە سوودە تەندروستەکانی ئەکرێ بە چ پرۆسێکا تێپەڕێ بۆی کە ئەم بڕیارە بدرێ؟ ئێستا بۆچی ئەم گیایانە ماونەتەوە؟ چونکە حەیوان نایان خوات. حەیوان نابینی نەعنا بخوا نابینی جاترە بخوا ڕۆزماری بخوا چی ڕیحانە بخوا بۆچی دوورەکەوێتەوە لەمانە ئەی ئەمانە ئەم بۆنە چییە ئەم بۆنی کە دەریەکەن یا کە دروست یەکەن ڕاستە بڵین پێ ئەوترێ self defense mechanism یا میکانیزمی دیفاعکردن لە خۆیە ئەمانەی کە ئەمان دەریەکەن هەموویان سیفەتی دژە ئۆکسان، دژە مایکرۆبی، دژە هەڵاوسان، هەندێکی دژە کانسەر. تەبەن ئەوەی کە باسەکەم کە لە مختبەرە یعنی in vitro تاقیکراوەتەوە بەڵێ هەندێکیشیان بڵێن دژ بە یاخود هەندێکیان هاندەری apoptosis بوون هەندێکیان ڕێگر بوون لە apoptosis بڵین مردنی پرۆگرام کراوی خانە و لەوەش زیاتر هەندێکیان ڕێگر بوون لە angiogenesis یاخود پرۆسەی دروستکردنی بۆری یاخود دەزولەی بۆری خوێن بۆ لووە سەرەتانیەکان ئەمانە کۆمەڵێ لەو سیفەتانن کەوا زۆربەی بەهاراتەکان هەیەە بەڵام بۆ ئەوی تاقی بکەیتەوە بە پرۆسێکی دوور و درێژە ئەڕوا دکتۆر مەسەن من بەش بە حاڵی خۆم کە پرۆگرامێکی دوور و درێژم هەبوو چیم ئەکرد هاتم هەرچی بڵین range ێکی دوور و درێژم لە بەکتریای aerobic ئەوەی کە ئۆکسجینی پێویستە بۆ ژیان range ێک و هەروەها بەکتریای anaerobic یشم بەکارهێنا وەکو Clostridium و range ێک لە بەکتریای gram negative و ئەوانی کەوا دوو بەرگیان هەیە بەکتریاکان و range ێک لە بەکتریای gram positive بە چەند تەرکیزێک بەلای کەمەوە بە سێ تەرکیز بەکارم هێنا بۆ ئەوی کە بزانم response ی ئەم بەکتریایانە چۆنە تاوانەوە دوای ئەوی لە سەرەتا بە مۆدێلێکی بەکتریا یا بە دوو بەکتریا positive یا negative ئەوەم دۆزی بوویەوە کە بزانم کەمترین بەکارهێنانی تەرکیز بۆ ئەوەی ڕێگە لە گەشەکردنی بەکتریا بگرێ کامەیە ئەوەی کە پێوترێ minimum inhibitory concentration دوای ئەوەی کە ئەوە دیاریەکەی ئەنجاییت لەو تەرکیزە تەرکیزی double و تەرکیزی triple بۆ نمونە دوو ئەوەندە و سێ ئەوەندە سێ ئەوەندە و ئەشتوانین تەرکیزی ژێر ئەوەش دیسان تاقی بکەیتەوە بۆی نمو ببینیت کەوا کاریگەری نییە ئەم بەکتریانم تیا تاقی کردەوە تەمەن زۆرە خانی وە یەک جاریش نا ئەبێ بەلای کەمەوە بەلای کەمەوە سێ جار ئەمە دووبارە بکەیتەوە و لە هەموو جارێکە بەلای کەمەوە ئەبێ هەموو بەکتریایەک سێ جار بڵێن هینی کردبێت تکرارێک کردبێت پاژەوەی کە تاقیمان کردەوە بۆ ئەوەی کە سیفەتی دژە ئۆکسانی هەیە لە سەر ڕۆنەکان اینجا هاتین تاقیمان کردەوە لە خوێنی مرۆڤە بڵێن تقریبا حەو جار supervisor ەکەم هەموو جارێ 50 میلیتر خوێنی خۆی ئامێ دوای ئەوکەوە هەر blood serum ەکەمە گرت و پاشان کە LDL و ئەوانم جیا کردو خۆ دەزای عملێکی قورسە بەڕاستی VLDL HDL LDL ئەمانە جیاکەی تۆ اینجا LDL ەکە oxidize ەکەی ئۆکسێنیت بەڵێ ئۆکسێنیت ئەنجا بزانی ئەو تەرکیزانی کە تۆ بەکارێنی چەند ڕێگە گرە لەوەی کە LDL ەکە بئۆکسێت. پاشان هاتین تاقیمان کردەوە لە ناو خانەی مرۆڤە لە هەردوو خانە هەم لە خانەی با بڵین قۆڵۆنە هەم لە خانەی بۆریەکانی خوێنە endothelial cells و هەروەها colorectal cells بەڵام هەردووکیان خانی سەڵەتانیمان بەکارهێنا ویستمان بزانین چەندێ ڕێگە لە proliferation ی خانەکە ئەگرێ لە گەشەکردنی خانەکە و لە هەمان کاتیشە چەندێک ڕێگە لە oxidation ی LDL لە ناو خانەکە ئەگرێت. باشە ئەمە هەر هەمووی چیتان تیا بەکارهێنا ئەمە هەمووی با بڵین ڕۆنی جاترە هەردوو جۆر Thymus syriacus لەگەڵ Thymbra spicata بە تەراکیزی جیاواز بەمانە هەمووی تێپەڕیوە اینجا دوای ئەوە. تۆ ئەتوانی ئەمە تاقیکەیتەوە لەسەر حیوان بەڵین لەسەر animal test هەمان تەراکیز ئەوە دوا ئەوەی کە وەک وتم لەسەر باش دکتۆر یەک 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 پوختەی پوختەیەکم بیتە بێ زەحمەت ئەوەی کە تاقیکردنەوەکە کردت دەرکەوت کە جاترە کاریگەری هەیە بۆ ئەوەی کە ڕۆنی چەوری خراپ دابەزێنێ لە خوێنات و ڕێگر بێ لە شێرپەنجە؟ بە دڵنیاییەوە خۆ ئەوانە هەمووی document ە و دایتایە و بڵاو بۆتەوە لە مەکتەبەی جامیعەی سەری کە نوسخەیەکم لەوێ هەیە و لە مەکتەبی خۆمان کە نوسخەیەکم هەیە و خۆشم نوسخەیەکم لەوە هەیە و زۆر بە confidently بەڕاستی بۆ پەڕی تواناوە و متمانەوە ئەگینا من بۆچی باسم لەوە ئەکرد خەڵکینە هەر کەسێک کە تووشی قەسەبات و ئەنفلۆنزا و هینی قورسە بێت وەرن ئەم هەڵمە هەڵمژن بە کوردیەکەی بەکتریاکانی ناو قوڕگ و سیەکانتان لە ناو ئەبا و لە وەعدەی 20 دقیقا ئەبێ فەرق بکەیت دکتۆر من قسەیشەکە ئێمە مەسلێکی مهمە هاتووم هەمان هەمان تەرکیزم بەکار هێناوە بۆ شیرێک کە خۆمان پیسمان کردووە شیرێکی ultra heat treatment کە هیچ بەکتریاتیان نییە ultra heat treated اینجا هاتم خۆم بە E. coli پیسم کردووە load ی بەکتریاکەمان بەرز کردووە بۆ سێ کەڕ دە ئوس هەشت یعنی 100 ملیۆن یعنی 300 ملیۆن colony forming unit per mL اینجا هاتوم ئەم تەرکیز بەم تەرکیزانە بەڵام ئەوەی کە ئەڵێم بە تەرکیزی 0.05 percent زەرعم کردووە بە بەردەوام لە یەکەم دقیقە پێنجەم دقیقە دە دقیقە 20 دقیقە و بە بەردەوامی sample م دەرهێنا و زەرعم کردو sample لە دوای نیو سەعات یەک بەکتریا نمووی نەبووە دکتۆر. جا دکتۆر یەک یەک عەزێتە بابم ئێستا ئەڵقەی پێشوە ئەمە قەزیەکی زۆر مهمە ئەخە دکتۆر. من قەزە مهمەکەم ئەوێت بۆی بۆ بۆ خەڵکی کە مڵ نازانێ و ئەم تێکەڵاوکردنە نازانێت بڵێم بۆ خەڵکێکی نەخوێنەوار بەڵێ. باشە من بە نەنک نەنکم بە ڕەحمەتی خوا چێ نەخوێنەوار بووە با لەگەڵ مردووەکانی ئەوێ باپیرم خوێنەوار بووە بەڵام ئەمەی ئەوە بزانم کە ئێستا ئەڵقەی پێشوو زۆر بە ئاسانی فەرمووت من یەک کەوچکی چای لە ئەم شتە زەردەچەوە لەگەڵ ڕوبع کەوچکە چاییەک لە بیبەری ڕەش تێکەڵاوەکەم و ئەیخۆم بۆ ئازاری مەفاسیل بۆ کۆمەڵی هەوکردن شتی تر باشە کە دوای باسێکەین بەس جاترەکە چۆن بخۆین ڕۆژانە بۆی کە باش بێ بۆ شتانی کە فەرمووت. هەچ کاتێک کە ئازاری مەعیدۆ ئەمعا هەبوو یا مەعیدە هەبوو یا ئیسراباتی مەعیدی یاخود هەچ کاتێک کە تووشی سەر سەرمایەک بووبیت وەکوتم یەک کەوچکی هەر ئەوەی دوای کە باست بەڵێ بەڵێ ئەوەی کە هەر لە ئەوەی سەرەتا دوای کە باسم هەر کرد هەر ئەوە ئەوە کافیە بەڵێ. کەوچکێکی چێشتخۆری قەڵابەسوێنێکیت ناو پەرداخێکی بەتاڵەوە ئاوی کوڵاوەکەی بەسەریا پەرداخەکە پڕ ناکەی ئەگەر پەرداخەکە لەمە درێژتر بێ باشترە بالضبط. سەری پێوانەی هەڵمژیت و ئەیەیتەوە. هەڵم بەردەوام هەڵمژی تا هەڵمی نامێنێ کە هەڵم نەما ئاوەکەی تێکی ئەخۆیتەوە ئاوەکەی ئەخۆیتەوە دوای ئینجا باقیەکەیشی گەڵا و گوڵەکەی ئەتوانی بجویت بەڵێ. دوایی تڵپەکەی ئەتوانی قوتی بێ ئەتوانی فڕێی بەی هەر ئەمە کامێکیان. هەم بۆ هەوکردنی جیوب و ئەنفلۆنزا و ڕووی خۆڵە هەر کەسێک ئەتوانێت تاقی بکاتەوە لە وعدەی ئاخر بۆیە باسی ئەوم کرد وتم لە دوای نیو سەعات ئەو شیرەی کە خۆم پیسم کردو بە E. coli بە 300 ملیۆن colony forming unit لە دوای نیو سەعات یەک بەکتریا گەشەی نەما گەشە بکات ینی growth zero بوو گەشەکردن سفر بوو ئەجا من بز ینی load ە مایکرۆبیەکە هەرچەندێک بێت کەواتە بە تەرکیزێکی ئەوەندە من ئێستا حسابی ئەوم کردووە ئەو تەرکیزە چۆن بتوانم بیگۆڕم بۆ کەوچیەک چێشت. بەڵێ زام چیە فەرمووی وە حساباتی ئەو چونکە کەوچیە چێشتم پێواوە چەند گرامە. بەڵێ. جا ئەوەی کە ئەمویست لە خزمەتتان عەرزی بکەم ئەم هەموو بابەتە زانستیە وردەی کە جەنابی دکتۆر فەرمووی تەنها لەبەر ئەوە بوو کە لەوە تێبگەین ئەمەی کە لە زاری بەڕێز دەیانەوێتە دەرەوە، ئەمانە هەمووی ئەسڵ و ئەساسی زانستی و پاشخانی زانستی قووڵ و وردی هەیە. ئەمەوێ بە کۆتا بەشە باس لە بەهاراتەکان بکەین کۆمەڵێک سوودی تر کە دڵنیام فریا ناکەوین بەڵام پێش ئەوە پرسیاری ئەوم هەبوو کە ئایا ئەمە بە بۆ نەزەر دەچەوە بە ساغی بیکڕن یان بە هاڕاوی فەرقیان چییە؟ پرسیارم لە کاک زانای حاجی تەیبی عەتار کرد ئەو بۆ خۆی باسیش لەوە کە ئەگەر خۆتان چ زەردەچەوە بێت چ هەر جۆرە ڕەگێکی تر بێت یان بەشێکی تری ئەو گیا بێ ئەیکڕن لە بازار چۆن چۆنی بیهاڕن لە ماڵەوە بینەری ئەوە بین و ئەگەڕێن خزمەتان لە خزمەت جەنابی دکتۆرە پرسیاری ئەمەم هەیە powder ەکە و ساغەکە جیاوازیان چییە لەگەڵمان بن. من وەکو عەتارێک ئەگەر بمانەوێت شت بهاڕین ئەو بابەتەی کە ئێهاڕین ئەبێ یەکەم وشک بێت ئیتر تۆ بێ ڕەگە قەدە توێکڵی دارە یاخود گەڵایە هەر بابەتێ بێ ئەبێ لە پێشا وشک بێت نابێ بە هیچ شێوەیەک شەی تەڕیشی تیا بێ بەڵام لە پێشا ئەگەر بابەتەکەمان تەڕ بێت. چۆن وشک ئەکرێتەوە؟ لە شوێنێکی فێنک، شوێنێکی سێبەر، دوور لە هەتاو، دوور لە هەموو گەرمییەک دای ئەنێین، ڕۆژانە جارێ ئەو بابەتە تێک ئەدرێت، واتە ئەم دیو ئەو دیو ئەکرێت، شەوانەش جارێک تا وشکە بێتەوە، کە وشک بۆوە دای ئەنێین بۆ هاڕین. بەڵام زۆر زۆر پێویستە بزانین ئەو بابەتەی کە ئەیهاڕین ڕادەی هاڕینەکەی چەند بێ، ئایا زۆر زۆر ورد ورد بێت، بە کوردەواری خۆمان وەکو ئاردی لێ بکەین، یاخود زبریەکی تیا بێ. ئەمە یەک. دوو، ئەو بابەتەی ئەیهاڕین چەندمان پێویستە بیهاڕین، زۆر بهاڕین یا کەم بهاڕین؟ بە بۆچوونی من پێویستە چەندمان پێویست بێ جار بە جار ئی تازە بهاڕین، واتە داینەنێین زۆر زۆر بمێنێتەوە، نابێ مادەی پلاستیکی و لایلۆنی تیا بێ. ئەگەر بمانێ بابەتەکە بهاڕین، ئێستا ئەمە ڕازیانەیە ئەیهاڕین، خۆی ڕازیانە جۆرێکە لە تۆوەکەی ئەمەنە ئەهاڕین. ڕادەی هاڕینەکە ئێمە وەکو دوکاندار بە عام من لەسەر خواستی مشتریەکە ئەیهاڕم شێوەی هاڕینەکەی چۆن بێت. ئەمە خۆی زبرێکی تایە بۆیە جاری دووەم پێویستە جارێکە بیهارن ئەگە بمانەوێ زۆر زۆر وردی کرد بەڵام کە وردمان کرد یا بەم شێوەیە بێ یا بە هەر جۆرە بێ کە بیهاڕین زۆر زەرورە دوایی دوای ئەمە ڕاستەخۆ بەکار نەهێنرێت بەڵکو پێویستە لەسەر پارچەیە قوماش دابنرێت نابێ ژێرەکەی لایلۆن یاخود سفرە یاخۆر مادێکی پلاستیکی بێت چێ کوالێتیەکەی ئەو لایلۆنە گەرمە خۆشی گە ئەمە گەرمە لایلۆنەکەش گەرمیەکە وەرئەگرێ کوالێتەکەی ئەبات پێویستە لە شوێنێکی سێبەر بۆ ماوەی دە دەقە بۆ چارەکێک بە کوردەواریەکەی خۆمان هەڵی خەین واتە بڵاوی کەینەوە بۆی ئەو گەرمی بڕوات دوای ئەوە بەکارێنێن و کێتە شوشە و لە شوێنێکی فێنکدا ئەدرێت. هاتینەوە خزمەتتان لە خزمەت جەنابی دکتۆر دارا محەممەد جەمیلە باس لە بەهارات و گیادەرمانەکان ئەکەین کە بەڕاستی زیاتر لە نێوی بەرنامەکە دەربارەی جاترە بوو کە ئەو هەموو سوودە تەندروستیەی هەیە و ئەو ڕێگە ئاسانەش کە جەنابیان باسی کرد لە پاش کۆمەڵێک توێژینەوەی زۆر و هیلاکبوونی چەند سەد سەعاتی ئاوا بە ئاسانی خستیە بەردەستمان بەڕاستی سوپاسگوزارین. جەنابی دکتۆر دەربارەی هەر جۆرە بەهاراتێک کە لە بازاڕەکان ئەیکڕین لە جیاوازی لە نێوان ئەوەی کە خۆت بە ساغی بیکڕیت و بیهاڕی لەگەڵەوەی کە بە هاڕاوی بیکڕی جەنابت لە بەریتانیا ژیاویت لەوێ ئیشت کردووە quality control ی خواردنت لەوێ خوێندووە و ئیشیشت تێدا کردووە و لەگەڵ گەورە کۆمپانیەکانی بەهاراتە کارت کردووە ئەمەوێ ئەوە بزانم کە ئایا بەهاراتمان کڕی وا باشترە بە هاڕاوی بیکڕین یا باشترە بە ساغی بیکڕین؟ ئەگەر مەکینەی هاڕین هەبێ لە ماڵەوە بێگومان باشترین شت ئەوەیە کە بە ساغی بیکڕیت و لە ماڵ خۆت بیهاڕی ڕەنگە شتێکی عملی نەبێ بۆ هەندێک کەس بەڵام هیچیشی تێ ناچێ بە ڕاستیانی خۆ مەکینەیەکی هاڕین بایی سی ئەو پڕەکەی 50 دلار بێت و تۆ لە هەموو ژیان تا بەکارێنیت و لە هەموو ژیانشا ئیسفادی لەکەیت یعنی تۆ ئەگەر ساڵی جارێکیش ئەمە بی بە مەکینەیەک هەر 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 سوودمەندی سوودمەندی لە چی لەوەی کەوا تۆ یەکەم مێشکی خۆت ساف کردو لەوەی ئەگەر هەر جۆرە فێڵێک ڕایە بێت لە شتە هاڕاوەکە تۆ ئەو فێڵتیا دەرکردووە فێڵ یعنی چی مەسەلەن بیبەری ڕەشی هاڕاو ئەگەر تەنی بە با بڵین دههزار دلار بێت ئەگەر بێن 10% نیشاستەی تێ بکرێت کە من خۆم ئەو ماوەی دە ساڵی کە مدیری تەکنیک بووم لە ناتکۆوە چەند جار ئەو شتانەمان بینیوە هاتوون نیشاستەی پێیانی پێمان زانیوە کاتێک کە فەحسی مایکرۆسکۆپی بۆکەی ئەتۆ لەو لاوە یعنی نیشاستە ئەفرۆشی بە پارەی بیبەری ڕەشی هاڕەو کە ئەمە یەک ئەمە یەکێک لە غەشەکە. دکتۆر تخوا یەک پرسیار ئەوەی کە باسی ئەکەی نیشاستە ئەفرۆشی بە نرخی بیبەری ڕەشی هاڕاو ئەمە لە بەریتانیا خۆت ئەمەت بینیوە؟ بەڵێ بەڵێ لە بەریتانیا. ئەوە شتێک نیە لەم وڵاتانە ئێمە ڕوویابێ. ئاخر ئەزانی موشکیلەکە چیە؟ چونکە خەڵک وازانێ هەرچی لەوێ هەمووی پاک و ساف و نەخێر لە بەریتانیایەک کە ئەو هەموو مقەیەدات و quality control ە وەکو بڵێی توموتیژە هەیە هێشتەر مەجالی خۆ تەبعەن ئەو غەشە لە ناو بەریتانیا کرابوو نەک ئەوەی لە سەر سنووری بەریتانیا یعنی مادەیەک نەبوو کە لە دەوری بەریتانیا هاتی بێتە ژوورەوە و وای لێکرابێت ئێمە لەمە شەریکەیەکی ترمان کڕی لە ناو بەریتانیا بەڵام ئەو غەشەمان تیا بەدی کرد ئەوە یەک دووهەم شتی هاڕاو عادەتەن quality نزمەکان ئاڕێن یعنی ئەو دەنکانەی کەوا بچووکن یا لەت بوون یا ڕەنگە مێرو لێ یابێت و دوایی بە هۆی گاز و کیمیاویات و ئەوانە مێرۆکان لە ناو برابێت بەڵام دەنکەکە عیبدار بووە ئەمانە ئاڕێن لەبەرەوە هاڕاوەکان نەوعیەت خراپەکانن جۆرە خراپەکانن خاڵی سێهەم هەموو شتێک کە ئەیهاڕیت ئەبێ بزانین ئەمانە بۆچی بەنرخن لەبەر تام و بۆکەیان تام و بۆکە بەتابەت بۆن بە مروری زەمن لە کاتی هاڕینە بەشێکی هەر لە دەست ئەدرێت من خۆمەوە تاقی کردوتەوە بۆی بزانم لە سەدا چەنی جاترە لە کاتی هاڕینە لە دەست ئەچێت مقارنتن بەوەی ئەگەر نەیهاڕم بە هەڵا نەچووم 0.15 یعنی 0.15 تقریبا زۆرە زۆرە ئێستا بۆ من ئاو خوشبارە کە سەیرەکەم زۆر نییە بەڵام لە ڕووی زانستی زۆرە ئاخر تە سەیریکە ئێستا بوتم تۆوی کەرەوز لەوە پێش وەنە گژنیژە گژنیش وتم ئەو پەڕەکەی سفر لە دا دوو بۆ سفر لە دا پێنج لە سەدا ڕۆنی تایە لەبەر ئەوە ئەم نیسبەتە بۆ ئەوە زۆر زۆرە دروستە ئەوە نییە دروستە هیچی تیا نامێنێت دروستە علا کلین مەقصدم لەوەیە کەوا ئێمە بێ بزانین ئەم بەهاراتە قابلی ئەوەیە کەوا غەشێکی زۆری تیا بکرێت لەبەروی کە زۆر گرانە و ئەمە وەکو نەوتی جاران وایە و ئەو تیجارەتی ئەف وەکو نەوتی ئێستا وایە جاران وەکو وتم گەورەترین تجارەت تجارەتی بەهارات و گیاکان و ئێستاش هەر هەمان بازاڕی هەیە چونکە ڕووی ڕووتێکردنی خەڵک لە عالەما بە بەردەوام بەرەو ڕووی ئەمانەیە. یانی دکتۆر ئەگەر بۆ بۆ بینەرەکانی ئاسان بکەمەوە ئێستا ئەمان کە لەبەردەستی منە هەر زەردەچەوەی هاڕاوە جەنابت هەر لە ماڵی خۆتان هەیە نووسراوە Packed in USA یانی لەناو USA ئەمە لە قوتونراوە بەڵێ بەڵێ تەعبیئە کراوە بە زمانە عەرەبیەکەی ڕاستە ئەمەشیان هەر زەردەچەوەیەکە کە لە کاگازات کڕیوتە لە پێشەنگایەکی خۆراکە زەردەچەوەی لە بڵێ لە خاکی خۆمانە ڕاست گەورە کراوە یان ئێستا من دەتوانم وا تێبگەم جەنابی دکتۆر دارا کە پسپۆڕی بوارەکەیە پسپۆڕی quality control ی خواردنە دە ساڵ زیاتر لە بوارێک باراتە لەگەڵ گەورە شەریکەکانی دنیا ئیشی کردووە ئەوەنەی کە متمانەی ئا بەم زەردەچەوە نەهاڕاوە هەیە ئەوەن متمانەی بەمە نییە. کە ئەوە هی کوردستان ئەوەش هی ئەمریکایە. ئاخر دێم باوەڕم بەوە هەیە بێگومان بەوەی کە نەهاڕراوە. ئەوان سەلامەترە لەمە. بێگومان باشە کەواتە ئەگەر کڕیمان چ جاترە چ حێل چ گژنیش. هەموو شتێک نەهاڕراو. نەهاڕراو باشە هیچی تر ماوە لەسەر نەهاڕراوەکە زیادی بکەین یان پرسیاری تر بکەم؟ وەڵای نەهاڕراوەکە ئەوەیە کە وەکو وتم ئەوەی کە ئەیهاڕیت بۆن و بەرامەکەی ئەڕوات بە مروری زەمەن. هەر لەبەر ئەوەی ئێستا زۆر کەس کە لەو دوکانانە شت ئەکڕێت بەهار ڕاوی تۆ نازانی ئەمە ماوەی چەندێکە دانراوە خۆی ئایا یا گەر لەوێش کڕی دوا باشتر لەبەر چاوی خۆت بیهاڕێ؟ بە دڵنیاییەوە چونکە بە مروری زەمەن لە پلەی گەرمی حتا ژوورە جاوەرە ئەو هاوینە گەرمی شکەی مامانە بۆن و بەرامەکەی نامێنێت ئەوە بێجگەلەوەی کە عەرزیەکات ئەم هەوایی بەرەکەوێ ئۆکسجین ئەی ئۆکسێنێ ڕەنگی تێکا لەبەرەوەی بە بەردەوامە چون تێکی هەڵێن بۆی ڕەنگە شێواوەکەی بەڕاستی بشارێتەوە ئەمە دینێکی غەڵەتە پراکتیسێکی غەڵەتە بەڕاستی کە لە دەرزەمانەوە هەبووە لای زالیش هەیە مەفروز وایە ئەو بینە هاڕاوانە بەهارەت هاڕاوانە لەناو کۆنتەنێری داخراوە بن با لە ناوەڕاستەکەیا شەفاف بێ قەیناکە خۆی هەرچەند پێویستە لە ماڵا چۆن ئەمانە هەڵبگریت باشترین شت ئەوەیە لە cupboard ێکی تاریک دوور لە تەباخدا دوور لە گەرمی و دوور لە ڕووناکی بەڵام کاتێک کە تۆ شتێک عەرزەکەیت بۆ ئەوی کە بیفرۆشیت هەقە لە ناو کۆنتێنەری داخراوە بێت هەم لە لایەکەوە تەپ و تۆز و چی ئەمانە پیسی ناکا ئۆکسجین تەخریباتی خۆی دروست ناکات و شێی زیاتریش وەرناگرێت و خەڵکەکەش غەشی لێ ناکرێت و تام و بۆکەشی بەڕاستی پارێزراوترە بێت. یاخوا ماشاءاللە لێبێ دکتۆر دارا خەرمان بەرەکەت. بابەتی سوودەکانی تری زەردەچەوە و سوودەکانی تری دارچینی و ئەمەی واژە بۆ بم کە بەر درێژای ئەم دوو بەرنامە من هەستەکەم ئەوی کە لە دکتۆر دارام وەرگرت کەمترە لە سایە دووی ئەوەی کە ئەیەوێ بە ئێوەی بگەیەنێ جا نازانم کە تەشریفت هێنا بۆ سلێمانی ڕوخسەتە فەرمی لە خزمەتتا بین. ئینشەڵا لە خزمەتتا بین. ئێمە لە خزمەتی جەنابتانین. بژین. سوپاس کە بینەرمان بوون لەم دوو ئەڵقەیە دەربارەی بەهارات و گیا دەرمانیەکان. خوا یار بێ ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە تایبەت هەبێ بە دەرمانەکانی تری کە لە دەرمانخانەکان ئەیکڕی بە تایبەتی یەکێک لە هاوڕێکانمان داوای ئەوەی کرد کە زۆر باس لەوا کرێ کە ئەڵێن گوایە هەندێک دەرمان و شت هەیە لە ناو عەتارەکان ئەیفرۆشن کە دووبارە پێندەرەوە بەهاراتەوە توانای سەرجێیکردنی پیاوان زیاکە و هەندێکیش لەوانە لە دەرمانخانەکانە بشەی حازری ئەفرۆشرێن ئەمانە بزانین ئەسڵ و ئەساسی زانستی و سوود و زیانەکانیان چییە لاقەی داهاتووە باسیان ئەکەین. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.